Hi, this is AJ again with the next day of your 7 Rules email course. I really enjoy emailing you and helping you improve English. Today is the most important rule. Most schools ignore it. Rule 3: A story. Umberto is from Venezuela. He moved to Canada a few years ago. He studied English in Venezuela for many years, mostly grammar. In fact, Umberto learned English with his eyes, by reading textbooks, by studying grammar books, by remembering word lists. He thought his English was good. But when he came to Canada, he was surprised and shocked. He couldn't understand anyone. He joined an English school in Canada. He went to school every day. What did they teach him? More textbooks, more grammar books, more word lists. After 12 months of school, Umberto was angry and frustrated. The school cost over $10,000 for 1 year, but he still could not speak English. He didn't know what to do. He said, I couldn't believe it, AJ. After 1 year, I still couldn't speak English. I told the teacher, this is a waste of time. I was very upset. Thank God I found a better way. Now I can speak English. I understand native speakers. I talk to Canadians every day. I feel confident. I can't believe I wasted so much time with schools and so much money too. Rule 3, the most important rule. Listen first. What is the rule that Umberto found? Simple. The rule is listening. Listening, listening, listening. You must listen to understandable English. You must listen to English every day. Don't read textbooks. Listen to English. It's simple. This is the key to your English success. Stop reading textbooks. Start listening every day. Learn with your ears, not your eyes. In most schools, you learn English with your eyes. You read textbooks. You study grammar rules. Effortless English is a listening system. You learn English with your ears, not your eyes. You listen 1 to 3 hours every day. Your speaking improves quickly. You speak English easily, just like Umberto. Spend most of your study time listening. That is the key to great speaking. The next powerful method. Good luck. I know you can do it. Have a great day. Enjoy these emails and enjoy your English learning. Take care. AJ Hoge, www.effortlessenglishclub.com, Director and Founder, Effortless English. P.S. Hiroshi Ichikawa writes, Hi AJ. Ever since I joined Effortless English Club, I have been listening to every lesson I downloaded into my MP3 player for 5 to 6 hours a day. Whenever my boss is not around, I put on a headphone and start listening to them. سڵاو ئازیزان، دەست دەکەینەوە بە یەکێکە لە ڕێساکان، ڕێسای ژمارە 3. Hi، سڵاو. This is AJ again. دووبارە AJ. یعنی ئەم دەنگەی کە ئەیبیستم. With the next day، واتە لە ڕۆژی دواتر، for your 7 rules، لە حەوت ڕێساکە، email course، واتە کۆرسە ئیمێڵ یا حەوت ڕێساییەکە. I really enjoy emailing you. ئەڵێم بەڕاستی چێژ لەوە وەرەگرم کە ئیمێڵ بۆ تۆ بکەم. And helping you، یا یارمەتیت بەم، improve English، ئینگلیزیەکەت باشکی. Today is the most important rule. ئەمڕۆ گرنگترین ڕێسا. Most schools ignore it. زۆربەی قوتابخانەکان پشتگوێیان خستووە، ئیهمالیان کردووە. Rule 3, a story. ڕێسای ژمارە سێ، چیرۆکێک. ئومبێرتۆ is from Venezuela. ئومبێرتۆ خەڵکی ڤەنزوێلایە. He moved to Canada a few years ago. ئەو باری کرد، moved to، خۆی move یەعنی جوڵە، بەڵام کە وتم move بۆ فڵان شوێن واتە باری کرد بۆ شوێنە. He moved to Canada، باری کرد بۆ کەنەدا a few years ago. واتە چەند ساڵێک لەمەوپێش. He studied English. ئەو ئینگلیزی خوێند. In Venezuela. لە ڤەنزوێلا. For many years. بۆ ساڵانێکی زۆر. Mostly grammar. زۆربەی چی خوێند؟ ڕێزمانی خوێند. In fact. لە ڕاستیدا. Umberto learned English. ئومبێرتۆ فێری ئینگلیزی بوو. With his eyes، بە چاوەکانی. By reading textbooks، بە خوێندنەوەی دەقەکان، کتێبە مەنهەجیەکان. By studying grammar books، بە دیراسەکردنی کتێبەکانی ڕێزمان. By remembering word lists، بە لەبەرکردنی لیستی کۆمەڵە وشەکان، لیستی وشەکان. He thought، وای دەزانی، وای بیر دەکردەوە. His English was good، وای دەزانی ئینگلیزیەکەی باشە. لای خۆمان ئەڵێ ئینگلیزیەکەی باشە، بەڵام دەبێ بڵێ وای ئەزانی ئینگلیزیەکەی باش بوو. But when he came to Canada، بەڵام کاتێ هات بۆ کەنەدا، he was surprised، تووشی سەرسوڕمان بوو، and shocked، واتە تووشی شۆک بوو. He couldn't understand anyone، نەیئەتوانی لە هیچ کەس تێبگا، لە یەک نەفەر تێناگەشت. He joined an English school، پەیوەندی کرد بە قوتابخانەیەکی ئینگلیزی، in Canada، لە کەنەدا. He went to school every day، ئەچوو بۆ قوتابخانە هەموو ڕۆژێ. What did they teach him، چیان فێر کرد؟ More textbooks، کتێبی مەنهەجی زیاتر. More grammar books، کتێبی ڕێزمانی زیاتر. More word lists، لیستی وشەی زیاتر. After 12 months of school، دوای دوانزە مانگ لە قوتابخانە. Umberto was angry، ئومبێرتۆ تووڕە بوو. And frustrated، و بێ هیوا بوو. The school cost over 10,000، قوتابخانەکە چەنی تێچوو؟ 10,000 دۆلار، زیاد لە 10,000 دۆلار. For one year، بۆ یەک ساڵ. But he still could not speak English، هێشتا هەر نەیەتوانی بە ئینگلیزی قسە بکا. He didn't know what to do، نەیەزانی چی بکا. He said، وتی. I couldn't believe it AJ، نەمەتوانی باوەڕ کەم. ئەمە بۆ شتێکە زۆر جێگەی سەرسوڕمان بێ لە ئینگلیزی ئەڵێ باوەڕم پێ نەئەکرا یا باوەڕم پێ ناکرێ، واتە ئەم شتە زۆر لە سەرووی ئاساییەوەیە. بۆ نموونە لە فارسیشا هەر وا ئەڵێن، ئەڵێ باوەڕم نەمیشێ، یعنی ئەم شتە ناچێ بە عەقڵمە. ئەڵێ نە، یعنی وەکو ئەڵێ نەئەچوو بە عەقڵما، باوەڕم نەئەکرد. After one year، دوای یەک ساڵ. I still couldn't speak English، هێشتا هەر نەمەتوانی بە ئینگلیزی قسە بکەم. I told the teacher، وتم بە مامۆستاکە. This is a waste of time، ئەمە کات کوشتنە. I was very upset، من بە تەواوەتی شڵەژابووم. Thank God، سوپاس بۆ خوا. God ئەگەر بە G capital بینوسی واتە خودا، اللە، بەڵام ئەگەر بە small نووسرا ئەوە مەبەست پێی بتێکە، مەبەست پێی شتێکی کێکە لە جێی خوا دانراوە. Thank God، سوپاس بۆ خوا. I found a better way، ڕێگەیەکی باشترم دۆزیەوە. Now، ئێستا. I can speak English، ئێستا ئەتوانم بە ئینگلیزی قسە بکەم. I understand native speakers، ئێستا لە قسەکەری ئینگلیز تێدەگەم. I talk to Canadians every day، ئێستا قسە ئەکەم لەگەڵ کەنەدیەکان هەموو ڕۆژێ. I feel confident، ئێستا هەست بە باوەڕ بەخۆبوون ئەکەم. I feel هەستەکەم، confident باوەڕ بەخۆبوون. I can't believe، باوەڕ ناکەم، ناتوانم باوەڕ کەم. I wasted so much time، ئەو هەموو کاتەم بەزایەدا. With schools، لەگەڵ قوتابخانەکان. And so much money too، و پارەیەکی زۆریش. Rule 3، یاسای سێهەم. The most important rule. The most important rule واتە گرنگترین گرنگترین ڕێسا. Listen first. ئەمەش ڕێساکەی. یەکەم جار گوێ بگرە. What is the rule؟ ئەو یاسایە چییە that Umberto found کە ئومبێرتۆ دۆزییەوە؟ Simple، سادەیە. The rule is listening، یاساکە گوێگرتنە. Listening، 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 گوێگرتن، گوێگرتن، گوێگرتن. You must listen to understandable English. ئەم قسەیە زۆر زۆر گرنگە هیچ لەبیرتان نەچێ. ئەڵێ تۆ ئەبێ گوێ بگری لە ئینگلیزییە کە قابیلی تێگەیشتن بێ. واتە مەڕۆ دانیشی بە دیار بی بی سی و سی ئێن ئێن و ئەوانە ناڵم ئیسفادەی نییە هەر بەڵام تۆ دانیشە بە دیار شتێک و کە زۆربەی تێگەی. بۆ نمونە بیخە سەر ئانیمەیشنێک کە زۆر زۆر ئاسانە، بیخە سەر کارتۆنێک وەکو کایو کە ئاسانە بەلاتەوە، با هەمووشی تێنەگەی بەڵام مادەم زۆربەی تێگەی ئەگەر بچیتە ناو کارتۆنەکە وەکو مناڵێک ئەوا بە دڵنیایی ڕۆژ بە ڕۆژ ئینگلیزیەکەت باشترە بێ، بەڵام دامەنیشە بە دیار ئینگلیزیەکەوە کە قابیلی تێگەشتن نییە. You must listen to English ئەبێت تۆ گوێ بگری لە ئینگلیزی every day هەموو ڕۆژە. Don't read textbooks مەنهەج مەخوێنەرەوە. Listen to English گوێ لە ئینگلیزی بگرە. It is simple سادەیە. That is the key ئەمە کلیلەکەیە to your English success بۆ سەرکەوتنی ئینگلیزیت. Stop reading textbooks واز لە خوێندنەوەی مەنهەج بێنە. Start listening every day دەستکە بە گوێگرتن هەموو ڕۆژە. Learn with your ears بە گوێکانە فێر ببە not your eyes نەک چاوەکانە. In most schools لە زۆربەی قوتابخانەکانە you learn English with your eyes تۆ فێری ئینگلیزی ئەبی بە چاوەکانت. You read textbooks مەنهەجەکان ئەخوێنیتەوە. You study grammar rules ڕێساکانی گرامەر ڕێساکانی ڕێزمان سەعی تیاکەی. Effortless English پرۆگرامی ئینگلیزی بەبێ کۆشش is a listening system سیستمی listening ە هەروەکو ئەم پرۆگرامەی من کە من دیارە زۆر سوودم لە ئەی جێ هۆگ وەرگرتووە سوودم لە کۆمەڵە پرۆگرام وەرگرتووە سوودم لە خولەکانی ڕاهێنان و ئەزمموونی مەسەرەن ئەم 14 ساڵی ڕابردوو وەرگرتووە لە ڕاستیا ئەزمموونی خۆم لە فێربوونی زمان ئەوەی فێرکردم کە ئەگەر بە گوێگرتن فێر نابی ئەوە بە هەڵە فێرەبی و دوایی کاتەکەت ئەبێت دووبارە خەریک بیتەوە تا باشێکی بۆیە ساڵانێکە کە ئینگلیزی ئەڵێمەوە و هەمیشە لەسەر listening system ئەڕۆم بەڵام ئەم پرۆگرامەی ئەی جێ هۆک یەکێ لە باشەکانی ئەوەیە کە پرسیار و وەڵامی تیا ئینشاڵا هەوڵێم لە کۆرسی ئۆنلاینەکەمە کە ئەمە سەتایەتی من پرۆگرامێک دابنێم کە بە کەڵکی هەموو ئەوانە بێت کە هەر لە سەرەتاوە دەست پێکەن کێشەی زۆرێک لە پرۆگرامەکان بۆ نمونە پرۆگرامی ئەی پرۆگرامەکانی ئەی جێ هۆک لەگەڵ پرۆگرامەکانی تری وەکوانی پمیسلەر ئەوەیە یان لە سەرەتاوە ڕێکپێک دەست پێ ناکەن یان کاتێک ئەزانی ئیتر ئەوەنە قورس بووە تۆ هەرچەند ئەوانەی پێشوو دووبارەیەکیتەوە ناتوانانی ئەو قۆناغە بڕیتە سەرتر کە ئومێ دەکەم ئومێ دەکەم پرۆگرامەکەی من ئەوە نەبێ بە تایبەتی من لەبەری بۆ کورد زمانێکی ئەەکەم ئیسفادە لە ئەوە ئەەکەم شتەکانتان بۆ ئەەکەم بە کوردی ئینشاءڵاوە ئاسانکاریە کە ئەوان پرۆگرامەکەیان واداناوە هەر کەس لە جیهانا کە ئەوێ فێری ئینگلیزی ببێ بەو ڕێگایە ببێ من تا ئێستاکە لەوەچێ هەندێ ڕێگەم دۆزیوەتەوە بۆ ئەوەی چۆن بتوانین کەسێ فێرکەین کە خۆی لە زمانەکەی تۆ تێناگا بۆ نمونە من چۆن بتوانم کەسێ فێرکەم کە هەر کوردی کورد نییە کوردی نازانێت تا ئێستاکە کۆمەڵە سەرداوم دەستکەوتووە ئومێدەکەم لە ئایندا بتوانم بیکەمە پرۆگرامێکە خەڵکانێکی تریش جگە لە کوردەکان بتوان لێک سوودمەند بن بەڵێ Effortless English is a listening system سیستمێکی گوێگرتنە You learn English تۆ ئینگلیزی فێرەبی with your ears بە گوێکانت not your eyes نەک چاوەکان You listen تۆ گوێ ئەگری 1 2 3 hours یەک بۆ سێ سەعات every day هەموو ڕۆژە Your speaking improves quickly قسەکردنت باش ئەبێ بە خێرایی You speak English easily ئینگلیزی فێری ئەوە بی بە ئینگلیزی قسە بکەی بە ئاسانی Just like Umberto هەر وەکو ئومبرتۆ Spend most of your study time listening زۆربەی کاتی فێربوونت با چی بێ؟ گوێگرتن بێ. That is the key to great speaking. ئەوە کلیلی قسەکردنێکی مەزنە. The next powerful method. ڕێگایەکی بەهێزی تر. Good luck بەختێکی باش. I know you can do it ئەزانم کە ئەتوانیت. Have a great day ڕۆژێکی خۆش. Enjoy these emails چێژ وەرگرە لەم ئیمەیڵانە. And enjoy your English learning چێژ وەرگرە لە فێربوونی ئینگلیزیەکەت. Take care ئاگات لە خۆت بێ. AJ Hawk HTTP ئەمە ناخوێنرێتەوە عادەتەن ئیکسەر ئەوترێت www.effortlessenglishclub.com Director and Founder Effortless English. هەروەها نووسیەتی هیرۆشی ئیچیکاوا writes ئەنووسێت هیرۆشی ئیچیکاوا تەلەبەی بزانین ئەڵێ Hi AJ Ever since I joined Effortless English Club وەکوڵێ لەو کاتەوەی کە ئیتر من پەیوەندیم کردووە بە یانەی ئینگلیسی بەبێ کۆشش Effortless English I have been listening to Every lesson I downloaded into my MP3 player واتە I've been listening یعنی من خەریکی گوێگرتنم تا ئێستاش to every lesson بۆ هەموو وانەکان I downloaded کە داونلۆدم کردووە into my MP3 player بۆ MP3 پلەیەرەکەم کە ئەوسا هەبوو ئێستاکە زیاتر خەڵک مۆبایلی زیرەک بەکارێنە پێویستی بۆ شتانە نەماوە for 5 to 6 hours a day بۆ ڕۆژ 5 بۆ 6 سەعات ڕۆژانە. Whenever my boss is not around دیارە ئەمە کارمەندێکە لە شوێنێ ئەڵێ هەر کاتێ مدیرەکەم بەو ناوە نەبێ Whenever هەر کاتێ my boss ئەوی سەرکاریگەر کەسی بەپرسی ئیشکەرەکانە is not around واتە بەو ناوە نەبێ I put a headphone من هێدفۆنەکە ئەکەمە سەرم on on واتە ئەیکەمە سەرم and start listening دەست دەکەم بە گوێگرتن to them بۆ وانەکان. هەر سەرکەوتوو بن.